سيرمي باتا كتشال سرب وششكان عراق دزانا داوج لا سياسة مداران عراق دكان بجدي بير لو برسب كنوا بير وكي سيرمي شيعي سني كردي لسرتي روخاني رجمي بعث وخرايا الرو بلام بهو اتينا قيشتني بشيق للان سياسي كان لسر او برسا دجاتي زوري او بير وكي اكرا بلام لإستادا چان بارز غايك درشيان بقرنجي او بابتا كردو داوا دكان بكريان بهاريا لدوای پروسه ازادی عراق و نوسینوی دستوری همیشه سیستمی فدرالی خواستی زوربه سیاسه کانو تنانت هاولاتیانش بو با امیده چند هره مگل عراق پیک بین ریتو لو رگه و چشکان سار سر بکرینو خواستو هیواکان یان بین دی بلام او خونه تا استا بدینه هاتو هر وخوی ما و توا اندامه چی انزومن یونیرانش دالت عراق که تک سقام جرده بید سیستمی فدرالی لسر ارزی واقع داد جبه جبه بکرینو هر یک لکردو سنه و شیعه ببنا خاوني هريمي خويان هلا سرتاي دروزبوني حكومتي عراقي لهزار نصدو بيستكاني صدير رابردو سيبيا كاتي اساسي لمولاتا ككردو شيعه وسنيه بزور بيكوا هولانا بيكوا بجين بلام لراستيا تا لوكاتو تا اسا امششان هروكو خوي ماوتو بو لبروي لدروي ارادي خوي امبوا بو اوي ام سيبيا كاتي بيكوا بجين باشتين سيستم سياسي لمولاتا فيدراليا چونك السيستم الفيدرالي بنتيجه جهه مانيتيا بيتوا وهم ما د صلاه كان مانيتيا بيعده اكري وبون من اسل مندري و بو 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 ملتش باشترين سيستم لبروي بزوتين كات ملت دسي اغا بد صلاه وببي بي داويستي ناو تشكش ايشو كار كان الراولير دا بشكني د صلاه دي سانزاري كتر جرينغ بو خلق دستور ياسا بارز غاكاني سر بش كردو لوي داوي هريمي چي تايبت بخويا امكن بلام رێگریەکان نیان هێشتوا ئەو مادە دەستوریە جێبەجێ بکرێت تا ئەو ڕادەی هەندێک لە سیاسەکان بەتوندی لە دژی ئەو داوایە وەستاونەتەوە و با پارچە پارچەکردنی عراقی دەزانن دستوری عراقی ئاماژەی بۆ کرۆکە کرێت پارێزگای هەیە خۆچەند پارێزگای هەرێمێک دروست کن و هیچ ڕێگریەک نییە لە ڕووی یاسایی و لە ڕووی دەستوریەوە کە عراق هەرێمیکەی تێدا دروست بێ و باشتریش وای عراق هەرێمیکەی تێدا دروست بێ ئەما لە ڕووێکەوە سوود بە هەرێمی کوردستان ئەگەیەنێ کاتێک هەرێمیکە دروستە بێ و لە ڕووێکەوە سوود بۆ هەرێمانێش ئەگەیەنێ کاتێک هەرێمی نوێ دێتەکایەوە بۆ لەبەرەوەی کاتێک ئەم هەرێمە نوێیانە دروستە بن دەسەڵات و هەژمونی حکومەتی فیدرالی کەمە بێتەوە و دەسەڵاتی هەرێمەکان ئەو دەسەڵاتە سیاسی و ئابووری و ئیدارییانەی کە ئەدرێ بە هەرێمێک لە چوارچێ وڵاتێکی فیدراالە زۆرن کاتێک کچەند هەرێمێک دروست بێ پێکاتەکان دانشوانی ئەم هەرێمە بیر لەوە ناکەنەوە جیا ببنەوە بیر لەوە ناکەنەوە دژی حکومەتی مەرکەزی بوەستنەوە لە چوارچێوی عێراق ئامێنەوە لە دەرەنجام عێراق وڵاتێکی فیدرالی بەهێزی لێ دەرەکەوێ ساڵانێکە بەشێک لە پارێزگاکان هەوڵی جددی دەدەن بۆ ئەوەی بە هەرێم بکرێن بەڵام قۆرەخکردنی دەسەڵاتەکان و دژایەتیکردنی لا مەرکەزیەت بەردەوام شکستی بەو هەوڵانە هێناوە لێستاشدا دوای دەستبەکاربوونی عبادی جارێکی دیکە و پارێزگانە چانسی خۆیان تاقی کردەوە و ئەو پرسەیان خستەوە ڕوو ئەوەی لە ماوەی چەند ساڵی ڕابردووە ڕووی داوە چەندین جار هەوڵ دراوە هەرێم دروست بێ لەناو عێراقە لە باقی پارێزگاکانە حکومەتی مەرکەزی لەبەرەوەی بە مەرکەزیەت بیری کردێتەوە لە دەوڵەتی سەرۆک وەزیرانی پێش و لە دوو دەوری ڕابردووە ئەویست هەرچی دەسەڵات هەیە لای خۆی بمێنێتەوە ڕێگەی نادا هەرێم دروست بێ ئێستا ئەگەر هەرێم دروست بێ هەرچی حکومەتی فیدرال ئاسان ترەکاتەوە و وایلی ئەکات تەفەڕوخکات بۆ ئەو دەسەڵاتە حەسریانەی کە هەیەتی کە زیاتر لەسەر ئاستی نیشتیمانی لەسەر ئاستی عێراقا ممارەسەی کە زۆربەی سیاسیەکان کۆکن لەسەر ئەوەی سیستەمی فیدرالی سێ هەرێمی لە عێراق ڕێگە خۆش دەکات بۆ ئەوەی وڵات لەو فەوزایی تێکەوتووە دەربازی بێت و سەخامگیری سیاسی و ئابووری و کۆمەڵایەتی بەخۆیەوە ببینێت هەڵکەوت عەزیز کەناڵی ئاسمانی کەرکووک عادل عەبدولمەن